خێزان زۆر هەڵدەوەشێتەوە و بە تایبەتی چینی گەنج و منداڵ و هەرزەکانیش زۆر هەڵدەفریوێندرێن، هەر لە نێرگەلە کێشان و جگەرە کێشان و مەشروب خواردن و هەتا دەگاتە گوناحی گەورەتر و گەورەتر. بەداخەوە حکومڕانانی ئەم وڵاتەش لەبەر پارە کۆکردنەوەی خۆیان و لەبەر کاسپی حەرامی خۆیان و لەبەر فرۆشتنی واریداتی وڵات بۆ خۆ دەوڵەمەند کردن و حیزب و خزب دەوڵەمەند کردن، نایان پەڕژێتە سەر بزان ئەخلاقی خەڵک چی لێ هات، خێزان چی لێ هات، گەنجەکان بۆ کوێ چوون، چیان لێ دێ. زۆر دەربەست نین بەداخەوە، زۆر مەترسیم هەیە بەڕاستی. و بە پێچەوانەی ئەوەشەوە کە خەڵکێکی ناحەز، ناحەزی ئێمە، پێی وایە ئەمە خەونی خراپ بە هەرێمەوە دەبینی. نەوەڵا، ئەمە هەرێمە بە ڕەنجی شانی هەموو لایەک پەیدا بووە. ئەوانەی ئێستا تێدا مشەخۆرن ڕەنگە لە هەموو کەس کەمتر پێ ماندوو بن، خەڵکێکی زۆر کوژراو و ڕۆیشتووە و ماڵ و منداڵی بێوەژن بوو، منداڵی هەتیو بووە و ماڵوێران بوو و ناڕەحەت بوو. یعنی کەمتر وا هەبوو خەڵکی ئەم وڵاتە هەمووی بە جۆرێ لە جۆرەکان خۆی خزمی نزیکی نەکوژرێ لە زیندانەکانی بەعزدا، لە بەرەکانی شەڕدا، لە چیا، لەملا لەولا، هەموو تووشی ناڕەحەتی شت بووین. کەواتە ئەو هەرێمە لە ڕاستی هەموو لایەک و هەمووشمان دێ بۆی دڵسۆز بین. بەڵام ئێمە کە ڕەخنە دەگرین لە شێوەی ئیدارەدانی ئەم وڵاتە، لەو هەموو زوڵم و گەندەڵیەکە هەیە، لەبەرەوەی دڵسۆزین بۆ ئەم وڵاتە دەڵێن ئاوا دەڕوخێ. ئێستا خەڵک نازانم یانی هەست پێ دەکەن یانە ئێستا هەرێمی ئێستا کە ئەمڕۆ 24/6/2023 زۆری فەرقە لە هی 10 ساڵ لەمەو پێش، 5 ساڵ لەمەو پێش، 2 ساڵ لەمەو پێش، زۆری فەرقە. هەر نەوتەکە ناڵن ئەوە بۆ بکەن، هەر نەبێ مەسەلەنەوە بودجە بۆ خۆتان دەزانن چۆنیان لێکرد، هەر نەبێ زۆر شتی کە دەستکاری کرا لە مەحکەمەی ئیتیحادی، شتی کەش بەڕێوەیە.